وازمان لێ نایەنێ. قسەیە بکا لەم بەینە. دوێنێ لە کاتی چاوپێکەوتنێکمان لە فولکەکەی لای تونێلی پێشڕەو ئەم سەگە هاتە لامان، بەڵام بەداخەوە من هیچ خواردنێکم پێ نەبوو کە بیەمێ، بۆیە لە دڵم دەرنەچوو. ئێستا خواردنم بۆیە ناوە تا بیەمێ. جا ناویشی سوورەیە، هەر لەم ناوە زۆر بەناوبانگە، بۆیە بەرگرم بۆیە ناوی خواردنی چاکم بۆیە ناوی ئەمڕۆ. باشە وەرە وەرە سوورە، تۆزای ئەم شۆ لە دڵم دەرنەچوو تا خواردنە بۆ بێنم. بیخوا عافێتێ بێ. ئاسوورە گیان، ئەمەش خۆ، ئەمەش بۆ تۆ. بۆیە کاتێکە سەردانی شاخی ئەزبەر و گۆیژاکەن یا شوێنانی کە بەفری لێباری و کازانن ئاژەڵی لێیە، با شتێک لە خۆمانە بێنین. من دوێنێ کەمتەرخەم بووم، هیچم لەگەڵ خۆمان نەیەنابوو، لەبەر کارکردن بیرم نەبوو کە شتێ لەگەڵ خۆما بێنم. بەڕاستی ئەم شەو خەوم لێ نەکەوتووە لە تاو ئەوەی کە بەو شێوەی بە دەورما هاو. بۆیە ئێستا خواردنم بۆیە ناوە و تاوەکو تێر خوا سوورە.